بەڕێزان دیارە لە ئێستادا کۆبوونەوەی شەژلایانی سیاسی کە بە بەشداری کەسی یەکەمی ئەو شەژلایانە بەڕێوەچێت لە هەولێر بەردەوامە. هەژارەنوەر پەیامنێری کێنێن لە شوێنی کۆبوونەوەکە زانیاری زیاتری لایە. بەڵێ هەژار. سڵاو لێو لە میرەرانی کناڵی کێنن. کۆبوونەوەی لووتکەی شەژلایانە سیاسیەکە تاکو ئێستا لە بارەگەی مەکتتەبی سیاسی یەگرتووی ئیسلامی کوردستان بەردەوامی هەیە. ئەم کۆبنەوەە جگە لە تاوتوێکردنی ئەو پێشێلکاریانەی لە هەڵبژاردنی ئەنجومنی ئێرانی عراق لە هەرێمی کوردستان بە کەرکوچەوە کراوە. تاوتێ وە گفتوگۆ لە سەرم بابەت دەکرێت وە بەجۆری زانیارەکان کە لە هەواڵەکەش ئاماژەتان پێکرد وا بڕیارە پاش کەمێکی دیکە ئەم لایەنانە هەڵوستی کۆتایی خۆیان ڕابگێنن و بەتەواوەتی قسەیەک بدەنە هەموو لایەک ڕایگرتی لەبارەی قبولکردنی ئەنجامەکە یاخود ڕەتکردنەوەی ئەنجامەکە یاخود چونیا بە بەغدا یاخود نەچونیا بە بەغدا. بە جۆرەی شوێنی ئامادەکاریەکان و بۆ دەستگاکانی ڕاگەیاندن لەوە دەچێت کۆنگرێکی ڕۆژنامەوانی هەڵوویستی فەرمی ئەو شەژلایەنە ڕابگەندرێت. گرنگی کۆبوونەوەکە لەوەدایە کە کەسی یەکەمی ئەو شەژلایەنە هەرێکە لە بچنەوەی گۆڕان کۆمەڵی ئیسلامی یەگرتووی ئیسلامی بچنەوەی ئیسلامی هاوپەیمانی و حەزبی شیوعی تێیدا بەشدارن وەک بە کۆبوونەوەی لووتکە ناو دەهێنرێت. بۆیە ئەم کۆبوونەوەیە کۆبوونەوەی بڕیار یەکلاکەرەوە دەبێت لە سەبارەت بە پرۆسی با بڵین بەشداریکردن و بەشدارنەکردن. لە گەشتەکانی ڕابردی هەواڵەکان باسم نۆگرکە لە زاری بەڕوبەری گشتی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی هەولێر باس لەوە کراوە کە سەد سندووقی دەنگدان تا ئێستا لە هەولێر ماون ڕاوانەی بەغدا نەکراون. بەڵام بە جۆری زانیاریەکانی من 20 خولەک بەر لە ئێستا بار هەڵگرێک کە سندووقی دەنگدانەکانی هەولێری تێدا بووە بە ئاراستەی فرۆکەخانەی نێودەوڵەتی هەولێر ڕۆشتووە. لەوە دەچێت پاشکەمێکی دیکە ئەم سندووقانە ڕاوانەی بەغدا بکرێت. جگە لە مەش کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ لە کۆمیسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئەوەی ڕاگەیاندووە کە زۆرترین پیشلکاری و خروقات تەزویر لە هەڵبژاردنەکان لە پارێزگاکانی هەرێم بە کەرکوچیشەوە ئەنجامدراوە و ئاماژەی پێکراوە. هەژار، ئەگەر ئاگادار بی، هیچ خەڵکانێک یان نوێنەری وڵاتان لە هەولێر بوونیان هەیە بۆ ئەوەی کە لە نزیکەوە ئاگاداری دۆخی هەڵبژاردنەکان و ئەو ساختەکاریانە بنکە لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران کراوە؟ ئامادەبوونیان لە شوێنی کۆبوونەوەکانیە. بەڵام بە جۆرەی زانیارییەکانی من لێکەم خولێکی دەستپێکردنی پرۆسەی هەڵبژاردنەکە بە تایبەتی من باس لە هەولێر دەکەم تا کۆتایی و تەوابوونی پرۆسەکە و دوای پرۆسەکە و دوێنێ و ئەم ڕووبەیانیش سرزم ئەو پێشێلکارێنێ ئەو خلوقاتانەی کە کراوە دۆکۆمنت و بە بەڵگا ئاراستەی هەموو لایەنەکان وڵاتانی زلێز کراوە لە شاری هەولێر کۆنسوڵخانەکانی ئەوانەی لە هەولێرن ئاراستەیان کراوە بە تایبەت نەتەوەی گرتوەکان. ئەم پێشێلکاریی ئەم ڕووکەلە لە بکەی سایل و ئەنجامدرا سەرجەم گرتە ڤیدیۆیەکان بەڵگەکان ڕادەستی نەتەوەی گرتوەکان کراوە کە ئەمە پێشێلکاری تەواو دیارن و زەخن بۆی ئەوان قسەیان هەبێ و هەڵویستیان هەبێ لەسەر ئەم پێشێلکاریانەی لە هەرێمی کوردستان بەتایبەت لە شاری هەولێر کراوە. زۆر باشە. هەژارەنوێر پەیامنێری کێنێن، سوپاس بۆ زانیارییەکانت.